گەنجێکی بهێنێت کارتینم بۆ هەم خۆشیاخ و هەم خۆشییا برادرێت خو حتا بهێنەکە خۆشم بێتنج دەربە گەل هەواڵە و گەل دوستات هەم ماڵژی و پەیاما من ئەوە بوو ئەوێت بۆنێ کار نەینن بلا کار بینن چونکو هەندە دەما مرۆڤ شتە هەندە جیهان هەندێک تێنە تپڕەخ مرۆڤی بە بهێنەکە نەخۆشێتن و بهێنە خۆهێ و چونکو وەرزێ هاوینێ و وەرزێکی گەرمە ئەمە کاوڵاتێک زۆر گرنگی بە بۆنی خۆش دەدەین چکە لە هایندا بوون لەبەر بۆنی ئارەقە و هەندێک بۆنی ناخۆش دەبێت ئیحتیمامە بۆنی خۆش بدەیت و بەخۆی بدەیت بۆنێکی خۆش لە خۆمانی دەرەچی لەگە هاوڕێیە چێ کافترەیە چێ دەوامێ پێویستەکە کە بۆنت خۆش بێ نەگەڵ نەفرێتەکەت بێت جارست بێ و لێت بێزار بێ پێشی شەرم بێ پێت بڵێ و بەیامم بۆ کەسانی کە عتر و چ لە خۆیان نادەن خاستان بەم وەرزە گەرمە پێویستە تو هەر کاتێ بڕۆیتەوە لە دەوامەریشە خۆت بشۆی عترە خۆت دێ ئەو جابێتە هەر شوێنە دەرچێت دەرەوە چوار پاسێ بێ بچێ دەوام بچێ بازار زۆر کەسە بینین گرنگی بە پاک و خاوێنی نادە خەڵکێکی زۆر هاوڵاتیان لە ناو جادە ڕێیەکەن یان لە ناو جادە دەستیارە لێ خوڕن وەکو پێوەست گرنگی بە پاک و خاوێنی نادەن زۆر جارە بینین هەندێک خەڵک شتێ ئەخوا شتەکە تەواو ناکات لە جادە فرێدە زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز